نەکەی کاسیات عاریات بی، نەکەی دەیوث بی، کە ئەمڕۆ دەیوث پیاوی کراوەیە، ئەمڕۆ ناویان ناوە پیاوی کراوە، باشە ئەڵێ open mind، شتێکی وای پێڵێ بە ئینگلیزی، خۆی ئەمە دەیوثە لە ئەسڵا کە قبوڵیەکە ئەو ئافرەتانەی لە ژێر سوڵتە و سەیتەڕەی ئەوان بکرێنەوە لەگەڵ هەموو کەسێکە، ئەمە خۆی دەیوثە لە شەرعا، بەس ئێستا ئەمڕۆ کراوە بە پیاوی کراوە لە لای خەڵک و مثەقەف و دنیا دیدە و ئەو شتانە وای لێ هاتووە. نەکەی لەوانە بی، ئەمانە هەمووی لەعنەتیان لێ کراوە، کاسیات عاریات العنوهن فانهن ملعونات و دیوث حرم اللە علیه الجنە، نەکەی لەوانە بی، ئەمە ئیتر اللە جل جلاله لەعنەتێ لێکا، مەلایکە بەدوایە و هەمووشیان ڕقیان لێت ئەبێت. فەرمێ اللە جل جلاله ئەگەر ڕقی لە عەبدێ بێ، جبریل بانگەکا فەرمێ ئەی جبریل من ڕقم لەو عەبدەیە، بۆ کافرە، بۆ موشریکە، بۆ مونافیقە، بۆ موبتەدیع و گومڕایە، بۆ دەیوثە، خۆی ناو ناوە پیاوی کراوە، بۆ کاسیات عاریاتە، لەبەرەوە ڕقی لێیەتی و چەندین هۆکاری تر کە هەمووی تاوانە گەورەکانە. وەرە اللە سبحانە وتعالی ناوە بێنێ لای کێ؟ لای جبریل، بڵێ من ڕقم لەم شخصەیە. وەرە ئەمەندە بێ قابلیەت بی، هۆشێ لای ئەوە نەبێ کورە من لای هەموو کەون و کائینات خۆشەویست بم، بەس لای اللە من بێزراو بم، چ سوودێکی هەیە بۆم؟ بۆ جەهەنەم ئەڕۆم بۆ هەتا هەتایە تیا ئەچم. خەڵک گوێ بەوە ئەدەن، گوێ بە خۆشەویستی و ڕقی اللە ئەدا جل جلالە لە خۆی نە بە اللە گوێی لە پێ نادا. زۆربەی تێکەوتووە لەوەیا، عەکسی کردووەتەوە، ئەچێ ئەو شتانە ئەکا کە اللە جل جلالە ڕقی لێیەتی و واز لەو شتانە ئەنێ کە اللە سبحانە وتعالی خۆشی ئەوێ و بگرە دژایەتی خۆشەویستانی اللە ئەکا و دۆستایەتی دوژمنانی اللە ئەکا کە ئەوە گەورەترین هۆکارە بۆ ئەوەی اللە جل جلالە ڕقی لێی بێ. ئەفەرمێ ئەی جبریل من ڕقم ئەلەم شەخسەیە، ناوی هێنێ فڵانی کوڕی فڵان، ئەوە لەسەر زەوی ژەژی باشە لەژێر ڕقی ئەڵڵایە جل جلاله. ئەفەرمێ تۆش ڕقێ لێی بێ، جبریلیش ڕقی لێ بێ. ئەفەرمێ ئەنجا جبریل بانگی ئەهلی ئاسمانەکانەکە ناوەها و لە حەوت طەبەقەی ئاسمانە بۆ هەموو مەلائیکەکان، ئەڵڵا جل جلاله ڕقی لەم عەبدەیە، ئێوەش ڕقتان لێ بێ، هەر هەموویان ڕقیان لێ بێ. دە جاری وا هەیە شارێ هەمووی خۆی بەکوشتیا بووی، هەمووی خۆشیەوێ، هەمووی بەدواوەیەتی، هەمووی خۆیەکا بە قوربانی لەسەر stage و مەسرح کاتێک گۆرانیەکی بۆ ئەڵێ. لەلای ئەڵڵاش جل جلالە کێ بێزراو و ڕق لێبووەوەی هەموو ئاسمانەکان. ئەنجا ئەفەرمێ فیوضع له البغضاء فی الارض، ئەنجا لەسەر زەویە خەڵکی هەمووی ڕقی لێ بێ. کێ؟ ئیمانداران، فلا یبقی عبد مؤمن الا یبغضه، هەر عەبدێک ئیماندار بێ ڕقی لێ بێ، بەس ئەگەر کافر بێ وەکو خۆی، منافق بێ وەکو خۆی، مشریک بێ وەکو خۆی، مبتدع بێ وەکو خۆی، فاسق و فاجر بێ وەکو خۆی، ئەوە خۆشێ کێشەی نیە، چونکە یەک شتن. تەیرەکانیش عاشقی ها داری ژەخنەبووتەکانن، ئەوە لە کۆنەوە وامان و تۆ وا ئەڵێین، بۆیە ئەوانە تەبیعیە یەکتریان خۆش بوێ، الخبیثات للخبیثین، ئەو پیسانە بۆ یەکترین، بەڵام طیباتیش بۆ طیبین. بۆیە ئاگاداری خۆت بە، لەمەو دوا گرنگترین شت لە ژیانتا با ئەوە بێ بزانی ئەڵڵا خۆشی یا ڕقی لێتە.